بێو ئەگەر باس لە چۆنەتی بەڕێوەچوونی ئەو چالاکیە بکەیت و ئەوانەی کە بەشدارن لە چالاکیەکەدا چێن؟ سلاو زۆر سپاس بەیانی باش. لە ڕاستیدا ئەمڕۆ هەڵمەتێکی گەورە ساڵانە لە مۆرزە لە مانگی 11 تاوەکو مانگی 4 هەموو ساڵێک هەڵمەتێکی گەورەی نەمام ناشتن لە گەرمیان دەست پێیەکا کە ساڵانە بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی گەرمیان 179,000 نەمام دابەشەکە لە ڕێگەی فەرمانگە حکومییەکانەوە و لە ڕێگەی هاوڵاتیانەوە. بەڵام ئەم ساڵ بەهۆی قەیرانی داراییەوە بە گوێرەی ڕاگەیەندراوی دارستان و پاوانی گەرمیان هەڵمەتەکە 179,000 نەمامی لەخۆ گرتووە کە بێ بەرامبەر ئەدرێتە ڕێکخراو فەرمانگە حکومییەکان لە سنووری گەرمیاندا. بەڵام بە گوێرەی ڕاگەیەندراوەکەی دارستان و پاوان بۆ هاوڵاتیان بە نرخێکی ڕەمزی پیانەفرۆشێ و زۆرترین ئەو بەڕێوەبەرایەتیانەش کە هەڵمەتەکە یانگرێتەوە زۆرترین نەمام ئەچێنن لە بەردەم بەڕێوەبەرایەتی و فەرمانگەکانی خۆیاندا بەڕێوەبەرایەتیەکانی شارەوانین. و پێ ئەچێ ئەمڕۆش یەکەمین هەڵمەتی نەمام ناشتن، یەکەمین شوێن کە هەڵمەتەکەی دەست پێکردبێ بە قوتابخانەی کەلاری نێودەوڵەتی کەلارە کە ئەمڕۆ دەستی پێکردووە لە دارستانی هەژار کە لە ئەکەوێتە بەرزایەکانی بەردەسوورەوە. و ئەم هەڵمەتەش ساڵانە وەکوتمان لە مانگی 11 تا مانگی 4 دەست پێیەکا بە گوێرەی ڕێکخراوەکانی ژینگەشت لە گەرمیان تا ئێستا ڕێژەی سەوزایی لە ناوچەکەدا بەتایبەتی لە کەلاری ناوەندی ئیداریی گەرمیاندا 400. بەڵام بە پێی ستانداردی ژیانی پێویستە ڕێژەکە 500. بەڵێ مەریوان، ئەگەر ئاماژە بۆ بکەیت ئەو مناڵانەی کە لە پشتەوە وەستاون، بەڵێ ئەوانن کە بەشدارە بن لە چاندنی نەمامەکاندا؟ بەڵێ زرێبە، لە ڕاستیدا ئەوانە ئەو خوێندکاری قوتابخانەی کەلاری نێودەوڵەتین پێم خۆش بوو سەرپەرشتیاری چالاکیەکە ئاماژەی پێ بکات کە مامۆستای قوتابیەکانە ئەمڕۆ یەکەمین شوێن کە دەستی پێکردووە هەڵمەتەکە قوتابخانەی کەلاری نێودەوڵەتی. مامۆستا ئەمڕۆ هەڵمەتی نەمام ناشنتان دەست پێکردووە ئێوە وەکو قوتابخانەی کەلاری نێودەوڵەتی؟ بەڵێ، ئەمڕۆ وەکو قوتابخانەی کەلاری نێودەوڵەتی فێرخوازەکانمان هاتوون کە بەشدارە بن لە هەڵمەتی سەوزکردنی گەرمیان کە ئەمەڵبەندە هەموو ساڵە لە ڕێیان بەڕێوەبەرایەتی کشی دارستان و پاوانی گەرمیانە بەڕێوە ئابدرێت. و سەرەش ئەوەمان پێبەخشراوە وەکو یەکەمین قوتابخانە لە دەڤەری گەرمیاندا بەشدار بین لەم هەڵمەتی نەمام ناشنەدا کە فێرخوازەکانمان بە دڵخۆشی و ڕووگەشیەوە بەشدارە بن لێرە. و فێرخوازی تریش داوای کردو، بەڵام بە پێی تەمەن و هەڵمەتەکە ئێمە ڕێگەماندا ئەو فێرخوازانەی لە پۆلی 3 تا پۆلی 5 سەرەتایی بەشدار بن لەم هەڵمەتی نەمام ناشنەدا کە ئەمڕۆ هاتووین بۆ دارستانی هەژار لە بەرزایەکانی بەردەسوور. ئەو هەڵمەتی نەمام ناشنە دەست پێ دەکەین لەگەڵ برادەرانی دارستان و پاوانی گەرمیاندا. هەڵمەتەکە نەمامەکانتان لە ڕێگەی بەڕێوەبەرایەتی دارستان و پاوانەوە دەست پێکەوە؟ بەڵێ، بەڕێوەبەرایەتی دارستان و پاوانی گەرمیان خۆیان نەمامەکان دابینەکەن بمان. بەڵام ئەوەی ئێمە ئەکرێ وەکو پەروەردەیەک بۆ منداڵەکان ئەمانەوێت بەشدار بن لەم هەڵمەتی نەمام ناشنە کە ببێت بە کەلتورێکی جوان لە ناو منداڵەکانمانە بیچێنین بۆ ئەوەی لە داهاتوودا ژینگەیەکی جوان و گەش و پاک بۆ منداڵەکان و شاری کەلار دابین بکەین. بەڵێ، زۆر سپاس. بەڵێ مەریوان حەسەن، پەیام نێرمان لە کەلار لەگەڵمان بووی. سپاس بۆ تۆ. بەڵێ بەڕێز